بڕۆ ناو Play Store ی مۆبایلەکەت، بۆ ئایفۆنیش دەبێ هاوڕان، لێرە بنووسە Enjin Wallet، لۆگۆکە بەم شێوەیە ئازیزان، کلیکی لەسە بکە و لێرانە install بکە. تاکو بەرنامەکە تەسبیت دەبێ یاخود install دەبێت دەگەڕێمەوە لاتان. بەناوی خوا سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە ئەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتیش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بیت کە بێیت ڤیدیۆکان ببینیت. بەلێ هاوڕان، لەسەر داوای چەند برادەرێک کە کێشەیان هەبوو لەگەڵ wallet یاخود جزدانی پارەی ئینجین، منیش بە دوای داواکاری بەڕێزیان هاتم بۆ ئەوەی کێشەکان چارەسەر ببێت. بەبێ ئەوەی ڤیدیۆکەی درێژ بکەینەوە ئازیزان، لێرانە کاتێک کە ئینجین wallet ەکەت دابەزاند لێرانە open ەکەیت، open wallet هەیە و هەروەها scan QR code، کلیک لەسەر open wallet ی بکە. Import wallet، import wallet بۆ ئەو کەسانەیە کە پێشتر دروستیان کردووە، بەڵام ئێمە ئەمانەوێ سەر لە نوێ دروستی بکەین، کلیک لەسەر create wallet ەکەیت، لێرانە I agree ەکەیت، داوای وشەی نهێنیت لێیەکە، capital و small ی بەکار بێنە بەڕێزم، دیسانەوە هەمان وشەی نهێنی. Next setup، کلیک لەسەر یەکەیت. بەڵێ بەڕێزان، هەروەکو بینیتان بە ئاسانی ئێمە جزدانی پارە یاخود wallet ی ئینجینمان دروست کرد، بەڵام یەک شتی گرینگ ئەوەیە لێرانە کاتێک کە wallet دروست کرد لێرانە backup هەیە، کلیک لەسەر یەکەیت بۆ ئەوەی دازە وشەکەی بنووسیتەوە لە شوێنێک بۆ ئەوەی هەر کاتێک کە مۆبایلەکەت گۆڕ یاخود wallet ەکەت ڕەش بووە دیسانەوە بەو 12 وشەیە بچیتە ناو حسابی خۆت. لێرانە هەمان وشە نهێنی کە داتناوە، وشە نهێنیەکەت داخیلەکەیت و confirm ەکەیت. بەڵێ بەڕێزم، لێرانە چوار وشەتە دەتێ، کاتێک کە ئەو چوار وشەت نووسی دیسانەوە next ەکەی. چوار لاپەڕەیە هەروەکو لێرانە بینن، 12 وشەکەیان نووسی، بۆ نمونە لێرانەم نووسی دیسانەوە next ەکەم، چاری تر کە هەشت وشەی نهێنی 12، ئەو 12 وشە بنووسن لە شوێنێکی مەدەنە دەست هیچ کەسێک، چونکە هەر کەسێ ئەو 12 وشەی جەنابت لای بێ ئەتوانێ بچیتە ناو حسابەکەت و جزدانی پارەکەت سفر بکاتەوە، واتە هاک ئەکرێ. کاتێک کە 12 وشەکەت نووسی لە شوێنێک next ەکەی دیسانەوە، بۆ نمونە verify word کە لێرانە داوای وشەی ژمارە سێت لەیەکە، لێرانە نووسی دواتر done ەکەی، لێرانە ژمارەتە دەتێ، هەرچی ژمارەکت بداتێ تۆ 12 وشەکەت نووسیە لێرانە verify ەکەی تاکو تەواو دەبێ و wallet ەکەت بە ئاسانی و جزدانی پارەکەت بە ئاسانی دروست دەبێت. و هەروەها بەڕێزان هەر سەبارەت بە ئینجین wallet ەوە کە من ڤیدیۆکم دروست کردووە، ڤیدیۆی 40 بەشی پێنجەم، بڕونە ناو channel ا سەیریان ڤیدیۆی بکەن کە ئێوە ئەتوانن لە ڕێی wallet ی ئینجین بەلاش NFT بەدەست بهێنن و لە هەمان کاتیشدا ئەتوانن بفروشن. ڤیدیۆی 40 بەشی پێنجەم لە دەست مەدەن، بە چەندین ڤیدیۆی بە نرخی تر کە لە ناو channel ا هەیە ئەتوانن بچنە ناو یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت بۆ ئەوەی سەیری ئەم ڤیدیۆانەش بکەن و زیاترین NFT بەلاش بەدەست بهێنن. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ بەڕێزانم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتیوبم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.